بینەرانی بەڕێزی کەناڵی NRT دوو بەرنامەی لەشساغی هەموو کاتێکتان باش من هەڵگور ساڵح جاف پێخۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەکەدا دێمەوە خزمەتتان بۆ بەردەوامیدان و کۆتایی هێنان بەو ئەڵقانەی بەرنامەکە کە تایبەتە بە پشکنینی گشتی یان ئەوەی کە لەناو خەڵکدا پێی دەوترێت فەحسی عام. ئەم بەرنامەیەمان وەک هەموو بەرنامە و ئەڵقەیەکی تر تایبەتە و دەرگای کۆمەڵێک شوێن دەکەینەوە کە بۆ ئێوە هەمیشە جێگەی پرسیار بووە. ئەم ئەڵقەی بەرنامەی لەشساغی تایبەتە بەوەی کە بۆتان باس بکەین بۆچی فەحسی عام یان فەحسی خوێن کە دەکرێ ئەنجامەکەی لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر جیاوازی هەیە ئایا ئەمە تەنها جیاوازی ئامێرەکانە یان جیاوازی کاتی پشکنینەکەیە یان تەنها هەڵەیە و دەکرێت و یان هیچ شتێک نییە لەوانە و تەنها خەلەلەکە لە خۆماندایە؟ ئایا جیاوازی هەیە لە نێوان ئەو پشکنینانەی لە نەخۆشخانەکانی حکومەت دەکرێت لەگەڵ شوێنە ئەهلیەکان؟ ئایا جیاوازی هەیە لە نێوان ئەو ئەنجامی پشکنینانەی کە لە ئامێرەکانی خۆمان دەستمان دەکەوێت لەگەڵ ئەو شوێنانەی کە دەڵێن ئێمە شەهادە یان بڕوانامەی ئەوروپیمان هەیە، لەگەڵ ئەوەدا سەرجەم و تێکڕای ئەو ڕێنمایانتان بۆ کۆدەکەینەوە کە تایبەتە بە پشکنینی گشتی، بەو هیوایەی کە ئەم ئەڵقەی بەرنامەی لەشساغی جێگەی سەرنج و مایەی سوودبەخشین بێ بە ئێوە، بینەرمان بن و لەگەڵمان بن. هەر بۆ بابەتی قسەکردن لەسەر جیاوازی فەحسەکان لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر، واوی کە لە شوێنێک جۆرێکە لە شوێنێکی تر جۆرێکی ترە کۆی پرسیارەکانی و هەندێک پرسیاری خۆمم هەڵگرتووە و هاتووم بۆ شوێنی کە بەرپرسن لە سەرپەرشتیکردن و بەڕێوەبردنی تاقیگەکانی حکومەت هەم لە نەخۆشخانە گشتیەکان و هەم لە کلینیکە ڕاوێژکارەکان و هەموو ئەو شوێنانی تر کە لەژێر دەسەڵاتی حکومەتان و جگە لەوەش هەندێک شوێنی تری ئەهلی کە دەکرێت وەڵامی هەندێک پرسیار وەربگرین بۆ مەبەستە میوانداری کاک کۆسارەکەین کە بەڕێوەبەری تاقیگەکانە لە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی بەیانی باش کاک کۆسار. بەیانی باش دکتۆر گیان بەخێر بێن. سوپاس دووبارە ئێوەمان خستە عەزێتەوە. سەر سەر و سەر چاوم هاتن. کاک کۆسار لە سەرەتا لێوە با دەست پێ بکەین ئەم شوێنەی ئێوە بەرپرسی چ کارێکە لەو بابەتەیا؟ لێرە بەرپرسی تاقیگەکانی هەموو ئەو تاقیگەکانەی سەر بە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانییە لە لە تاقیگەی نەخۆشخانە گەورەکان، مەڵبەند و بنکە تەندروستییەکان، کلینیکە ڕاوێژکارییەکان و بە هەماهەنگی لەگەڵ سەندیکاکان ئەو تاقیگانەی کە لە private یش ئەکرێتەوە. باش بۆی کە ئێمە هەوڵ بەین هەندێک وشە ئینگلیزیەکان وەلا خەین کوردیەکان بۆی کە خەڵک تێبگا یانی ئێوە لە ئەو شوێنانەی کە حکومەتە هەم بەیان و هەم ئێوارانیش لەژێر دەسەڵاتی ئێوەیە؟ کارەکانیان لە ڕێی ئێمەوە بۆ بۆ تەمشیا ئەکرێت و ئیشەکانیان لە ڕێی ئێمەوە بۆ ڕێکەخرێت بەڵێ. باشە بە نیسبەت شوێنە ئەهلیەکانەوە شوێنە تایبەتیەکانەوە ئەوانیش وازم بە بەشێکی لەژێر دەسەڵاتی ئێوەیە؟ بەشێکی بەشێکی کارەکانیان لە ڕێ لێرەوە بۆ تەمشیا بکرێت بەڵام لەو هی private ەکان و ئەهلیەکان بە هەماهەنگی لەگەڵ سەندیکا پەیوەندیدارەکان. زۆر باشە کاک کۆسار بۆم باس بکە ئێستا ئێمە بۆ نموونە ئاگادارین لە خەستەخانەکانی حکومەتە پارەیەکی زۆر بە ئامێری رێ بە جیهازێ رێ هەر لە ئەڵقەی پێشووی لەشساغی لە ئەڵقەی پێشووترە لە نەخۆشخانەی شۆڕش باس لەوە کرا کە پارەیەکی زۆر بۆ ئامێرانە دراوە هەڵبەتە من دڵنیام لە نەخۆشخانەکانی وەزای تەندروستیشا پارەی زیاتر ئەدرێ بیرۆکەیەکم بەرێ تەقریبەن مەسەلەن جیهازەکانیەوە نرخەکانیان لە چەند بۆ چەندێکە کە ئەیکڕن؟ تاقیگە بە زۆر زۆر بەربڵاوە ئەنوا ئەشکال ئەجهیزەی تیا بۆ نمونە جیهازی تیا لە سەد دۆلارەوە دەست پێکا کە شتی زۆر زۆر بەسیتە بۆ جیهازی زۆر زۆر گەورەی کە شتی special ئەکا شتی تایبەتمەندێتی زۆر زۆر ئەکا بۆ نمونە لە molecular ا ئێمە lab ێک تاقیگەیەکمان دروست کردوە لە نەخۆشخانەی هیوا نزیکەی ملیۆنە دۆلاری تێچوو. تاقیگەی HLA typing هەیە نزیکەی نیو ملیۆن دۆلاری تێچوو. مەسەلەن ئامێری زۆر گەورەمان هەیە flow cytometry هەیە لە تاقیگەی گشتی تەندروستی یەک وەخت ئەوەی کە خەڵک پێڵێ مەرکەزی یەک لە نەخۆشخانەی هیوا هەیە تەقریبەن بە پێی گەورەی و بچووکی ئامێرەکە 250 ملیۆن دیناری تێچوو. ئەمە ئەوە ئەمە سەرەڕای ئەوەی کە کۆمەڵێک ئامێری کەش هەیە کە کە ئەکڕێت لە 50 ملیۆن، 60 ملیۆن، 100 ملیۆن دینار، ئەمانە هەمووی بۆ بۆ بەڕێکردنی شیکاریەکانە و هەریەکەو بە جۆرێک و هەریەکەو بە پێی ئیشی خۆی و جۆری شیکاریەکەی کە ئەیکا. باش ئەم پارانە کە ئەدرێ بەم ئامێرانە تەبعەن پارەی حکومەتە و بەکارئەهێنرێ بۆ مەبەستە ئەم ئامێرانە بەو شێوەیە سوودی لێ وەرەگیرێت کە بای ئەو پارەیە خزمەتی پێ بکرێ؟ بە دڵنیاییەوە. باش با بێمە سەر پرسیارەکە ئینجا بۆ کە خەڵک فەحس ئەکات چەندین جار من دڵنیام خۆشت لە خەڵکت بیستووە ئەڵێ چووم لە خەستەخانەی حکومەت کردم نەتیجەکەی ئێوە نەدەرچوو لە فڵان مختبر کردم نەتیجەکەیەکی تر جێ دەرچوو یانی جیاواز دەرچوو لەگەڵ ئەنجامەکانە هۆکاری لە ڕووی زانستیەوە بۆم باس بکە هۆکاری جیاوازی ئەم فەحسە لە شوێنەکەوە بۆ شوێنی تر هیچیە؟ سەرک جیاوازی فەحسەکە ژمارەکە ئا عەدەدەکەی چەنە جیاوازیەکە ئەگەر جیاوازیەکی زۆر زۆر گەورە بێت ئەوە شتێکی مەقبول نییە. بەڵام ئەگەر جیاوازیەکی کەم بێت بۆ نمونە لە هەنێ شیکاریا کە مەسەن با من باسی شیکاری شەکرەت بۆ بکەم ئەگەر جیاوازیەکی کەم بێت بۆ نمونە پێنج دەرەجە بێت ئەمە مەقبولە لەبەرئەوەی تۆ هەموو شیکاریەک normal range ێکی لە پاڵایە normal range یانی ڕێژەی ئاسایی شیکاریەکە ئەم کە لەم range ەیا بوو ئەگەر جیاوازیەکیش بێت ئەتوانین بڵێین مەقبولە ئەمە سەبەبی زۆرە بۆ نمونە یەکێک لە سەبەبەکانی زەلامێک یەت بەیانی هێشتا نانی نەخواردوە شیکاریەک ئەکا ڕێژەی شەکرەکەی یا بازێ لە شیکاریەکانی نۆرمەڵە ئەچێت دوای نیوەڕۆ نانێکی باش ئەخوات ئەچێت شەکرە ئەکات زۆر بەرز دەرەچێ ئەڵێ وەڵا من فەرقی فەحسەکەم هەیە. باشە ئەم normal range ەی کە باست کرد تەبعەن بەڕێزان ئەو normal range ەی کە کاک کۆسەر ئاماژەی پێدا ئەوەیە کە تۆ لە پاڵ هەموو شیکاریەکا کە یەکەی ژمارەیەک ئەنوسرێت لەوەندەوە بۆ ئەوەندە مەبەستی لەو لەو normal range ە ئەو ژمارەیەیە بۆم باس بکە کاک کۆسار ئەو normal range ە ئەکرێ لە ئامێرێکیشەوە بۆ ئامێرێک تر جیاوازی هەبێت بۆ نمونە ئێستا کە وەکو نمونەی فەحسی شەکرت هێنا زۆر جاران لە 70 تاکو 120 بڵێن کە fasting و ئەمە کە بۆ بینەر زۆر گرنگ نییە بۆ دکتۆر زیاتر گرنگە بەڵام هەر ئەو حەفتا هەتاوەکو 120 ئەکرێت لە ئامێرێک بۆ ئامێرێکی تر جیاوازی هەبێ؟ بەڵێ normal range ەکان لە ئامێرێکەوە بۆ ئامێرێکی کە بەپێی ئەو مەوادەی کە بەکارێنێ جیاوازی هەیە. ئەم جیاوازیە هی چیە؟ ئامێرێکیان باشترە لە ئامێرەکەی تریان یا هەر تەنها جیاوازی دروستکردنەکەیە؟ تەنها ئەتوانی سەیری کە با من دوو شتت پێ بڵێم یەکێکیان هەنێک ئامێر هەیە sensitivity ەکەی زۆر زۆرە لە ڕێژەیەکی زۆر کەمی شیکاریە ئەیخوێنێتەوە بۆ ڕێژەیەکی زۆر زۆر بەرز ئەمە یەکێکە لەوەی کە normal range ەکانی فەرقی هەبێ بەشێکی کەشی policy شەریکاتەکانە کە مەوادەکەی دروست کردووە کە normal range ێکی بۆ داناوە بەپێی quality control ی خۆی بەپێی کۆنتڕۆڵەکەی خۆی normal range ێکی بۆ داناوە ئەڵێ لەم normal range ەیا بێت هەردوو سەبەبەکەی بۆی هەیە. باش ئەگەر ئەو کەسە لە دوو تاقیگەی جیاواز فەحسی کرد هەردووکیان ژمارەکە ئەگەر جیاوازیش بوو بەڵام لەناو normal range ا بوو ئاساییە؟ جیاوازیەکی کەم. باش. جیاوازیەکی زۆر گەورە نا. جیاوازیەکی کەم تا چەند پلە یانی ئێستا تۆ ئاماژەت بەپێی بە پێنج شیکاریەکە پلەیە. بۆ نمونە ئێستا گەر من پێت بڵێم بۆ شەکرە بۆ پێنج پلە بەڵام هەنێ شیکاری کە هەیە بە point اتە creatinine بۆ نمونە بە point ە ناکرێ بڵێ وەڵا پێنج پێ خۆی لە normal range ەکەی لە point دووە دەست پێکا هەتا یەک point سێ ناکرێ بڵێ وەڵا پێنج دەرەجەی فەرق بێت بەڵام بەپێی بەپێی normal range ەکە کلیلی شیکاری normal range ەکەی تەنیشتێتی کە بێت هەر شیکارێکت خوێندەوە سەیری normal range ەکەی تەنیشتی کە تا ڕادەیەک بۆ دەرەکەوێت ئایا نۆرماڵە یان نۆرماڵ باش ئەمە لە کەسێکە کە تا ڕادەیەک ئاساییە بەڵام خەڵکمان هەیە بۆ نمونەوەی کە زۆر لێ ترسن مەوزوعی چەوریەکە ئێمە دوو ئەڵقەی پێشووش لەسەر بابەتی چەوری ڕۆشتین مەسەلەن تۆ مەعقول نییە کابرا چەوریەکەکە 400 دەرەچێت 500 دەرەچێت ئەم 400 و 500 کە دەرئەچێ بۆ نمونە triglyceride یان چەوری سیانی بەو ژمارەیە دەرەچێ تەنها یەوێ کابرا کە خۆی چەوری بەرزە یان دووبارە کە خەلەلی جیهاز بێ؟ با من یەک شت لەسەر لەسەر باسی مادەم باسی شیکاری چەوری کرد پێت بڵێم کە یەکێک بیەوێت چەوری شیکاری چەوری بکات چۆن بیکا بۆی ڕێژەیەکی مەزبووتی بۆ دەرچێت ئەگەر یەکێک بیەوێت شیکاری چەوری بکات مەفروزە سێ ڕۆژ پێشەوە پارێزی لە چەوری کردبێ ئەو ڕۆژەی کە ئەچێت شیکارەکە هەشت سەعات بێ نانی نەخواردبێ ئەو کاتە ڕێژەیەکی مەزبووتی بۆ دەرەچێت لە شیکاری چەوری کە بزانێ بزەبت ڕێژەی چەوریەکەی چەنە لە خوێنیا ئەمە زان ڕێگە زانستیەکە و ڕێگە عیلمیەکەیەتی بەڵام با من یەک شتی کەت پێ بڵێم شەر نییە مە هەموو جارێک کە بڵێین کە بڵێین ڕێژەکان نابێ بگۆڕێ و سابت بێ و ئەوە بێ ئەوە بێ ئەمە ئەمە شتێکی تەواو بێ لەبەر یەکێکی کەش لە سەبەبەکانی جیاوازی شیکاری ڕەنە بگەڕێتەوە بۆ بۆ تەکنیکی کار تەکنیکی کارکردنی ئەو کەسەی کە لەسەر ئامێرەکەی لە لە خوێن وەرگرتنەکەوە هەتا ئەو کەسەی لەسەر ئامێرەکەی هەتاکو کە ئەوەی کە نەتیجەکە ئەنووسێ بۆ نموونە لە خوێن وەرگرتنەکەوە هەنێ شیکاری هەیە تونگ بیبەستیت قۆڵی ببەستی فەرقەکە هەنێ شیکاریە هەر نابێ بیبەستی هەر قۆڵی بۆ نابەستی وازان بینیوتە جەنابت کە ئەچیت خوێنت لێ وەرەگرن یەکەم جار قۆڵە دەبەستن بە تۆرنیکاکە خوێن لێ وەرگرن یانی هەنێ شیکاریە نابێ بیبەستی هەنێ شیکاریە بێ لە ماوەیەکی زۆر کەمە کە بەستت خوێنەکەی لێ وەرگری ئەمانە هەمووی تەئسیر ئەکاتە سەر سەر ڕێژەی گۆڕانکاری شیکاریەکان بۆ نمونە ئەو کەسەی کە کارەکا لەسەر ئامێر خۆ دەزانی کە هەر کەسێک کارەکا مەفروزە کە بەشی ئەوە sensitive بەشی ئەوە حەساس بێ لە ئیشەکە لە وەکو هەموو ئیشێکی تر وەکو هەموو ئیشێکی تر وردەکار بێ لەو شتەیە باش بۆ نمونە سایکۆلۆژیای نەخۆشەکە احتیمالە ئەو کەسە کە لە شوێنێکەوە ڕا بۆ شوێنێکی حاڵەتێکی بەسەر بێ حاڵێکی شتی مەنزەرەیەک ببینێ شتێک ببینێ سایکۆلۆژیای بگۆڕێ ئەمەش ئەمەش قەی ئاخرەوە چەوری ئەفڕێنێ چەوری چەوری دابەزێنێ چەوری نا بۆ نمونەوە احتیمالە لەسەر لەسەر شەکرە زیاتر تەئسیری هەبێ. باش کاک کۆسەر ئێستا من بە لە کۆی قسەکانی بەڕێزتا ئەوە تێگەیشتم کە دەکرێت گۆڕانی نەتیجەکان دوو شت بێ یەکێکیان ئامێرەکانە یەکێکیان ئەو کەسەیە کە فەحسەکان ئەکات با بڵێین بە گشتی. نەخۆشەکەش. نەخۆشەکەش. یا کەسەکەی کە چێکیش دەکات مەسەلەن خواردنی حاڵەتی سایکۆلۆژیای. باشە گریمان کەسێک ئەهێنین سێ ڕۆژە پارێزی لە چەوری کردووە هەشت سەعاتە هیچی نەخواردووە کەواتە بەمە ستاندەر بێ. بەلێ. باشە. یانی مەبەستم لە ستاندەر ئەوەیە کە وەکو یەک بێت. ڕاستی بێ خوێندنەوەکەی. ئەگەر لە یەک کاتا خوێن و شتەکانی دەوری باش. بەڵێ مەفروزە. ئەو ئامێرانەی کە ئێوە هەتانە چی ئەکەن لێی بۆی کە ئەنجامەکان بە ڕاستی بدات بە خەڵک؟ حەکەم لە شیکارییە شتێکە پێ وترێ quality control بەڵێ. دڵنیایی جۆری ئەمە حەکەمی ئەو کەسەیە کە هەتا چەند ئەم ئیشە ئەم ئیشەی مەزبووتە یا مەزبووت نییە quality control کۆمەڵێک شتە کە دروست دەکرێت لە شەریکەوە بۆ دەنێرێت و normal range ێکی لەگەڵە خۆی پێ دەڵێ کە مەفروزە ئەم ئەم شتەت run کرد لەسەر ئامێرەکە نەتیجەکەت ئەوە نەبێ بەڵێ. ئێمە ئێستا لە ناو لە بۆ قەست نەخۆشخانە گەورەکان سیستەمێک پەیڕەوەکەین کە هەموو هەفتەیەک quality control ی خۆیان دەنێرن بۆ ئەم بەشە لێرە لە ڕێی لیژنەیەکەوە check ئەکرێتەوە کە بزانن هەتا چەند لە quality یایە هەر نەخۆشخانەیەک لە quality یا نەبێت لەگەڵ لێپرسراوی تاقیگەکە قسە ئەکرێت و لیژنەکە ئەچنە لای کە ئەو نەتیجانە ڕێک بکرێتەوە. باشە. ئەمە حەکەمی شیکاری و ڕاستی و دروستی شیکاریەکانە. ئەم quality control ی کە باسیەکەی ئەمە شتێکە خۆتان دروستان کردوە یانی ئافراندنی شتێکی کوردیە یان ستاندەرێکە و لە کۆمپانیای دروستکەری ئامێرەکانەوەیە؟ کۆمپانیای تایبەت هەیە بە quality control و دوو جۆر هەیە quality control external quality control ی پێ وترێ internal quality control. دەرەکی و ناوەکی بەڵێ. بەڵێ. internal quality control ئەو quality control ەی ئەو کۆنترۆڵانەیە کە خۆی لەگەڵ kit ەکایەت بۆت. بەڵێ. لەگەڵ ئەو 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 مەوادەی کە بەکارێنی بۆ ئامێرەکە خۆی لەگەڵ یەت ئەمە internal quality control external quality control شەریکەی تایبەت هەیە کە مەوادت بۆ دروست دەکات و normal range ی خۆی لەگەڵە کە بۆت ئەنێرن ئەو کاتە تۆ بەپێی ئەمە قەرارەی کە چۆنە نەتیجەی کارەکەی. باشە یانی تۆ توانی ئێستا ئەومان پێ بڵێی چەنێکە بەڕاستی ئەو quality control ە ئەکەن؟ تەقریب بەردەوام کراوە لە ناو نەخۆشخانەکانە بەڵام ئەوی ئەو سیستەمەی کە ئێستا پەیڕەوەکەین کە بۆمان بنێرن نزیکەی شەش مانگ بۆ هەشت مانگە. یانی تۆ توانی دڵنیای بی کە لە ماوەی شەش مانگ یا لە ماوەی هەشت مانگی ڕابردوو هەرچی ئەنجامێک لە لەوانەی کە تاقیگەکانیەوە ناردویانە دەرچووە بەڵێ. دروستن لە خەستەخانەکانی حکومەتە؟ ئەوانەی کە بەپێی quality control ەکانیان کە ناردویانە بۆ ئێمە بەڵێ. باش بە نیسبەت توانای مرۆییەوە ئەو بەڕێزانەی لە تاقیگەکانە کارەکەن کارمەندەکانی کە کارەکەن ئەوان چی؟ چیتان کردوە بۆی کە ئەوان ئەو وردەکاری کە باست کرد ناڵێم وەکو یەک بن هەموویان بەڵام لەیەکەوە نزیک بن؟ هەوڵێکی زۆرمان ناوە کە بەپێی لە ڕێگەی خولی ڕاهێنان و خولی بەهێزکردن لە دەرەوە و لە ناوە کە بۆ کادرەکانی تاقیگە بکرێت کە ئێستا کۆمەڵی خەڵکمان لە ئیتاڵیا خەریکی دەورەن کۆمەڵی خەڵک ئەنێرین بۆ ئوردن و لە ناوش بەردەوام لە ڕێگەی سەندیکاکانەوە لە ڕێگەی حکومەتەوە خەریکی کردنەوەی خولی ڕاهێنان و پەرەپێدانی توانای زانستی کادرەکانی تاقیگەی. لەبەرئەوەی کە ماوەی سێ مانگە لە ساڵی تازەوە ئێمە لەگەڵ ئێوە بەردەوامی لاقەکانمان دەربارەی پشکنینی گشتی یان ئەوەی کە لەناو خەڵکا پێی دەوترێ فەحسی عام، بەڵام بە درێژای ئەو ئەڵقانەی کە تێپەڕی ئێمە هیچ باسمان لەو جۆرە پشکنینانە نەکرد کە لە ڕێگەی خوێنەوە دەکرێت هەڵبەت جگە لەو بەرنامەی کە لەسەر چەوری کردمان. ئەمجا ئێستا کاتی ئەوە هاتووە کە قسە لەسەر ئەو جۆرە پشکنینانە بکەین کە لە ڕێگەی خوێنەوە دەکرێت. بۆ مەبەستی قسەکردن لەم بارەیەوە میوانداری بەڕێز دکتۆر زاهیر سوران ئەکەین کە خۆی کوردە و ئێستا لێرە کارەکات و ماوەیەکی زۆریش لە دەرەوەی وڵات کاری کردووە. بەیانی باش دکتۆر. بەیانی خۆ باش گیان. سوپاس بۆی کە میوانداریو کردین. بەخێر هاتن. بەڕێزان تەبعەن ئەمەی کە گرنگە لەم بابەتە ئەوەیە کە ئێمە ئەگەرچی پزیشکەکانی خۆمان زۆر زۆر باشن و بەردەوام خەریکی خۆنوێکردنەوەن بەڵام لەبەرئەوەی کە ئەم بەڕێزە لە سوید کاری کردووە دەمەوێت باس لەو جیاوازیەکەمانە بکەین کە لە نێوان ئێرە و دەرەوەی وڵاتدا هەیە. باشە دکتۆر ئێمە لە سەرەتای ئەم بابەتانەی کە پەیوەندیدارە بە فەحسی عامەوە کە وابزانم جەنابت هەر بینەری بەرنامەکەش بووی لەوێوە بەڵێ. باسمان لەوە کردووە کە هەندێک پشکنین هەیە وەکو پێوانی فشاری خوێن و کێش و باڵا و ئەستووری کەمەر و خود پشکنینی مەمک و و هەروەها خود پشکنینەکانی تر کە بە شێوەیەکی گشتی فەحسی عامە و پێویستی بە فەحسی خوێن نییە. جەنابت زەحمەت بکێشە بە پێی تەمەن بۆم جیا کەرەوە ئەو فەحسی خوێنانە چییە کە بکرێت بۆی کە مرۆڤ دڵنیا بێت لە تەندروستی لەشی بۆ نمونە ئەگەر لە سەروو 25 ساڵەوە دەست پێ بکەین. کە لە سەروو 25 ساڵەوە بێ بۆ هەموو کەسێک پێویستە چەوریەکان بکات بەڵێ. واتە کۆلسترۆڵی باش چەوری سیانی کۆلسترۆڵی خراپ لەگەڵ بەڵێ. کۆلسترۆڵە سەرەت ئەساسیەکە ئەم چوارە گرنگن. بەڵێ. ئەنزیمەکانی جگەر. بەڵێ. ئەوانەش زۆر زۆر زەرورن ئەوەش چوار پێنج ئەنزیمن. ئەمە بۆ کەسێک کە تەمەنی 25 هەتا 40 ساڵ بێت چ گرنگیەکی هەیە؟ ئەوە گرنگی هەیە بۆ ئەو کەسانەی کە زیاتر خواردنی چەور و سوێر و ئەمانە ئەخۆن و ئەو کەسانەشی کە مەشروب خۆرن زۆر زۆر گرنگە کە بزانێت ئەنزیمەکانی جگەری و ئەنزیمەکانی گورچیلەکەشی لە چیایە. بەڵێ. شەکرە زۆر زۆر پێویستە. بەڵێ. ڕێژەی خوێنەکەی زۆر زۆر پێویستە. بە تایبەتی لەم وڵاتە خەڵکی لای خۆمان زیاتر گۆشتی سوور ئەخۆن زیاتر خوێنەکەیان خەستە بێتەوە پیاوان ئافرەتیش بە پێچەوانەوە دایم خەستی خوێنەکەی ڕوونە کە لێرە پێ وترێ کەم خوێنی. بەڵێ. بەڵێ. لە دوای 40 هەتا 55 لەوێ چ فەحسێک لە دوای دەکرێت؟ 40 هەتا 55 پێویستە هەموو پیاوێک فەحسی پرۆستاتەکەی بکا. بەڵێ. هەموو ئافرەتێک پێویستە فەحسی مەمک بکات ئەوەش بە ئێمە لە خوێن ئەکرێ لە. فەحسی پرۆستاتە بەڵێ. میوانداری پزیشکێکی پسپۆرمان کرد لەو بوارە دکتۆر سەروەر کە بۆی باس کردین جۆرێک لە پشکنین هەیە کە لە ڕێگەی پەنجەوە دەکرێت و لە ڕێگەی کۆمەوە دەچێتە لەشی ئەو پیاوەوە دەکرێت. بەڵێ. جۆرەکەی تریش لە شێرپەنجەی مەمکیشا باسمان کرد کە PSI. بەڵێ لە مامۆگرافی لەمانەیە. بەڵێ. بە هەمان شێوە وەکو بە بەبێ فەحسی خوێن، فەحسی خوێنیش هەیە بۆ پرۆستات و بۆ مەمکیش و مەمکیش. لەگەڵ بەڵێ. هێلکەدانەکان. بەڵێ. ئەوانە چین چۆن چۆنی دەکرێت؟ لەم ساڵانەی ئەخیرا کۆمەڵێ تێستی تازە دەرکەوتووە، لەبەرئەوەی چ پیاوی ئەوروپا و چ پیاوی کوردستانیش حەز ناکەن ئێستا بە پەنجا فەحس بکرێن لە کۆمەوە، لەبەرئەوە هەر ئەو نموونەی خوێنەی کە وەرەگیرێت بەشێکی بەکارئەهێنرێ بۆ tumor marker ەکان کە ناوەکەی وایە، PSA، ئەویش دوو جۆرە، کۆمەڵێکیان یەکێکیان هەیە free ە ئەوی تریشان total ەکە، ئێمە زیاتر total ەکە بەکارێین بۆی بزانین ئایا پرۆستاتەکە گەورە بووە، بچووک بووە، پوکاوەتەوە، ئیلتیهاباتی کردووە، لەگەڵ وا فەحسێکی میزیش ئەبێ بە ئیجباری بکرێ لەبەرئەوەی بزانین خوێن ئەکەوێتە ناو میزەکەوە یان نا. ئەوە بە نیسبەت پیاوە، بە نیسبەت ئافرەتەوە فەحسی مەمکەکان هەیە ئەویش هەر بە خوێن ئەکرێت و فەحسی هێلکەدانەکان هەر بە خوێن ئەتوانین بیکەین. ئێمە هەموو جارێ بۆ تەواوکردنی ئەوە ESR ێکیشی لەگەڵا ئەکەین تاوەکو بزانین هەردووکیان بەرزن یان هەردووکیان نزمن یان هەردووکیان ئاسایین. ئینجا کۆمەڵێ فەحسی تریش هەیە کە ئەکرێت ئێمە پێشووتر ئەمان کرد سێ چوار ساڵ لەمەوە پێش فەحسی پیسایی بۆ بزانین سەرەتانی کۆڵۆن لەگەڵ گەدە، گورچیلە ئەمانەمان ئەکرد بەس بۆ کۆڵۆن و گەدە و ڕیخۆڵە بە پیسایی ئەمان کرد بەڵام ئێستا هەمانە هەر بخوێنە. باش دکتۆر ئێمە لە بواری پزیشکیە تەبعەن دنیا تەزای من جگە لەوەی پێشکەشکاری ئەم بەرنامەم پزیشکیشم بۆ زۆربەی تێستەکان دوو term هەیە کە زۆر بەکاردەهێنرێت sensitivity لەگەڵ specificity یان با بڵێین هەستیاری و وردەکاری جگە لەوەی مەسەلەی validity و reliability کەمە دواجار لەم ئەنجامەوە دەرەکەوێت بۆ بینەر لێرە زۆر گرنگە کە پرسیاری ئەوەی هەبێت لەو پشکنینی پرۆستات و پشکنینی مەمک و هێلکەدانەکانیشە ئایا ئەو تێستی خوێنانە کە دەکرێت دەتوانین پشتی پێ بەستین؟ ئەوەی کە لە ئەوروپا ئەکرێ و ئەوەی کە لە لای ئێمەش ئەکرێ یان لە هەندێک تاقیگا ئەکرێ هەر ئەو یەکەیە کە پشتی پێ بەسراوە و زۆر زۆر وەکو چۆن ئەڵێ حەساسە. ئەگەر دکتۆرەکە گومان بکا ئەوەی کە result ەکەی نەتیجەکەی بۆ ئەڕواتەوە ئەتوانێ بۆ نمونە ئەوەی کە پرۆستاتی هەیە بە سۆنەر یان بە پەنجە تەواوکەرێکی بۆ بکا بۆ ئەوەی ئافرەتیشە بۆ مەمکەکان ئەتوانێ ئێستا ئەڵێن سۆنەر باشترە لە مامۆگرافی یان مامۆگرافیش ئەتوانێ هەردووکیان بکا بۆ ئەوەی دڵنیا بێ بزانێ ئایا ئەوەی کە هەیە یان نا. بەڵام ئەوەی کە ئێمە تاقیمان کردۆتەوە لێرە tumor marker ەکانمان هیچ گلەیەکمان نەبووە لەسەری تەنانەت ئەوەشی کە بۆی کراوە دوایی ناردوومانە بۆ CT scan ێک پێنج شەش نەخۆشمان هەبووە لە کۆڵۆنە دەرکەوتووە کە ئەوانە بە تەواوی کۆڵۆنیان هەیە و تەشخیص کراون ئەو وەختە نێراون بۆ کیمۆتەراپی و هەندێکیان بۆ عیلاجی جەراحی. تەمەنی پیربوون یان ئەوەی کە زۆرتر لە زانستی پزیشکیە ئاماژە بە سەروو 65 ساڵە ئیرێ. بەڵێ. لە سەروو 65 ساڵەوە چ فەحسێکی عام هەیە بە خوێن بکرێت و گرنگ بێ بۆ خەڵک بیکات؟ جگە لەوانەی کە باسمان کرد بۆ نە من دڵنیام فەحسی چەوریەکان و ئەنزیمەکان و شەکرە و خەستی خوێن و پرۆستات بۆ پیاو و مەمکێلکەدان بۆ ژن ئەمانە هەمووی دووبارە ئەکرێتەوە هیچ شتی تر هەیە جگە لەوانە بە تایبەتی بۆ سەروو 65 ساڵ گرنگ بێ؟ بۆ سەروو 65 ساڵی زۆر زۆر گرنگە پیاو لەگەڵ ئافرەتە فەحسی ڤیتامین B twelve بکەن کە پەیوەندی هەیە بەسەر بیرکردنەوە یان قژڕووتانەوە یان شت لە بیرچوونەوە بە مەرجێ ئەڵزهایمەری نەبێت. بەڵێ. ئەو نەخۆشی بڵێن ئەوە لەوێ باسمان کردووە ئەڵقەیەکی دوو ئەڵقەی تایبەتی ئەوە لەشساغی زۆر زۆر تایبەت بوو گرنگە بکرێت بەڵێ. بۆ هەموو کەسێک کە لەو تەمەنایە iron و فیریتین زۆر زۆر گرنگن. ئاسن و فیریتین بەڵێ. بەڵێ ئاسن و لەگەڵ فیریتین ئیتر ئەوانە گرنگەکانن کە هەمووی ئەچێتە ناو ئەو پاکەتەوە کە پێڵێن کۆنترۆڵی گشتی یان check up بە ئینگلیزیەکەی. زۆر باش دکتۆر ئێمە بە خۆشحاڵی ئێستا لە کوردستانا پزیشکی پسپۆرمان زۆرە لە هەموو بوارەکانا هەتا وای لێهاتوو ئێستا لەم سێ ساڵەی کۆتایە sub specialty ش لە کوردستان دروست بوو واتە وردەکاری ورد بڵێین پسپۆری ورد یان ئەوەی کە لە زمانی فارسی فوق تخصصی پێ ئەڵێن ئەم فەحسانەی کە جەنابت باست کرد جەنابیشت پزیشکێکی گشتیت لە سویدە من دەزانم کە ماستەریشت هەیە لە بابەتی نەخۆشیە هەوکردنەکان باڵ infectious diseases بۆم باس بکە ئەم جۆرە فەحسانە کە ئەکرێت ئەگەرچی ئێمە لە کوردستانە خەستەخانی حکومی زۆر باشمان هەیە و سنتەری زۆر زۆر باشیش ئەهلیشمان هەیە ئەم فەحسانە تەنها پزیشکی پسپۆری بوارەکان دەتوانێت بیان نووسێت یان وەکو package ئەو پاکەتێک پزیشکی گشتیش دەتوانێت بیان نووسێت؟ هەموو کەس دەتوانێت، تەنانەت هەنێ نەخۆش هەیە خۆیان مستەوای زانستیان بەرزە و کۆنترۆڵی خۆیان ئەکەن و بایەخ بە تەندروستی خۆیانە خۆیان لێن لێرە داوای ئەوانەمان بۆ ئەکەن کەوا بۆیان بکەین ئەوە ئەو ئەوەی تریشی کەیە داوای check-up ەکە یان کۆنترۆڵی گشتی ئێمەش بۆی ئەکەین هەنێ دکتۆریش هەیە کە داوای ئەو نەخۆ ئەو تێستانە ئەکات ئێمەش هەر ئەوانە ئەکەین گرنگ نییە هەچ کەسێک بێ گرنگ ئەوەیە کە تۆ قەناعەتت هەبێ ئەو فەحسانە ئەکەی تر زۆر دکتۆر باشە. بوینەرە یان دکتۆر نەنێرە گرنگ نییە. دکتۆر ئێمە بە نسبەت دەستنیشانکردن کە باسمان کرد کە پزیشکی گشتی ئەتوانێت دەستنیشانی ئەم حاڵەتانە بکا بەڵێ. بەڵام پسپۆری یان specialty بۆ ئەوە هەیە لەبەرئەوەی کە حاڵەتێک کە پزیشکێک نەتوانێت یان تا ڕادەیەک دەتوانێت بەدواداچوون بۆ حاڵەتەکان بکات بۆ نموونە کەسێک کە دەستنیشان کرا نەخۆشی پرۆستاتی یان نەخۆشی مەمک یان هێلکەدانەکان یان هەر جۆرە نەخۆشیەکی تری هەیە ئەم کارە بەدواداچوونەکەی چۆن چۆنیە بێت؟ بەپێی توانا هەروەکو سوید من مامەڵەیان لەگەڵ ئەکەم چەنە سەیتەرەی بەسەرا بکەین خۆمان خۆمان چارەسەری بۆ ئەکەین ئەوەکەی تریشی ئەنێرین یان بۆ پێویست بە نەشتەرگەر هەیە یان پێویستی هەیە نەخۆشمان هەبووە ناردومانە بۆ خەستخانەی هیوا بۆ نمونە ئەوانە لەوێ ئیتر بایەخی پێ ئەیەن و ئەم کارە پزیشکە گشتەکانی خۆشمان دەتوان بیکەن ئەوانەی کە لە خۆمان بڵێین لە زانکۆکانی خۆمانا پێگەیشتوون و بڕوانامەیان وەرگرتووە. بەڵێ ئەوەی بیەوێت ئەتوانێ بیکا بەڵام من بە حوکمی ئیشەکەی خۆم لەوێ هەر خۆمان ئیشمان کردووە و وەکو چۆنە تاقە دەست بووین لێرەش هەر هەمان سیستەم بەکارێ هێنم و گۆڕانکاریم تیا نەکردووە. دکتۆر من بۆیە ئەمەوێ ئەم چاوپێکەوتنە لەگەڵ تۆیا بکەم ئەڵبەتە مەبەستم نییە نە ڕێکلام بۆ تۆ نە بۆ هیچ پزیشکێکی تر بکەین بەڵام زۆر جار خەڵک لێرەوە هەڵەسێ ئەچێ بۆ ئەوروپا بۆ چارەسەر لێرەوە ئەچێ بۆ شوێنێکی تر بۆ چارەسەر وەرگرتنی ڕێنمایی. بەڵێ. بەڵام بابەتەکانی خۆپاراستن لەم بابەتە لە هەموو نەخۆشیەکانە پێم وابێ لەرەو لە ئەوروپاش هەر هەمان قسەن وایە یا وانیە؟ ئەتوانین بڵێین تا ڕێژەیەکی زۆر بەڵێ قسەکەی جەنابت ڕاستە بەڵام تۆ ناتوانی خەڵک ڕابگری وەک لەوەی کە نەچێتە ئەوروپا یان مەبەستمان نەچێت لە بۆ ڕاگرتنی ئەوە. خەڵک نیە مەبەستمان لێرە ئەوەیە کە هەندێک شت کە لێرە بەردەستە و هەندێک ڕێنمایی هەیە کە هەمان شتە خەڵک با لەوەی خۆمان سوود وەرگرێ یەکەم منیش جار. لەگەڵتام من کە ماوەی پێنج ساڵ و نیوە شەش ساڵە هاتوومەتەوە هەموو جارێ بە نەخۆشەکانمە پێویست ناکا ڕوو بکەنە وڵاتان بەڵام هەنێک هەیە کە خۆی ئەڕوات یان قەناعەتی نییە یان ئەترسێ یان پارەی هەیە ئەوانە خۆیان بڕیاری خۆیان هەیە ئەوە بەڵام باسێکی ترە. لەگەڵ ئەوە لەگەڵ ئەوە ئەتوانن لێرە ئەوەی کە پێویستە بۆیان بکرێت و ئەگەر لە حاڵەتێکا شتێکی پێویستتر هەبوو یان وردەکارییەکی وردتر هەبوو لە بواری پزیشکیەکە ئەگەر بچێتە دەرەوە هیچ شتێکی تیا نیە ئێمە نەخۆشمان هەیە لە سوید دەچێت لە وڵاتێکی تر عیلاجی خۆی ئەکا هیچ موشکیلەیەکی تیا نیە نەخۆشم هەبوو چۆ لە ئەمریکا تەجمیلی خۆی کردووە زۆر باشە. هی سویدم بەدڵ نیە. کاک کۆسار ئێوە لەبەرئەوەی کە سەرپەرشتی شوێنە ئەهلیەکانیش ئەکەن چۆن مۆڵەت ئەیەن بەم شوێنە یانی بۆ نمونە ئێستا پیاوێکی پارەیار بێت بزنسمانە بێت و بڵێت دەمەوێت بانی تاقیگەیە بکەمەوە ئێوە یەکسەر دەڵێن فەرموو بڕۆ بیکەرەوە؟ نا بە دڵنیایەوە سەرپەرشتی تاقیگە ئەهلیەکان لە ڕێگەی سەندیکاکانەوە بە هەماهەنگی لەگەڵ ئەوان ئەکرێ و بە پێی یاسا و یاسای وەزارەتی تەندروستی و لە وەقایعی پەرلەمانا دابەزیوە کە چۆن یەکێک ئەتوانرێ مۆڵەتی بدرێتێ مۆڵەتی بۆ نموونە main lab ەکان تاقیگە خۆیەکان ئەبێت بەپێی یاسا ڕێکخرا ئەو دوو کەسەی کە بە دوو کەس دابنرێت یەکێکی بایۆلۆجی و یەکێکی کیمیاوی و ئەبێ هەردووکیانێکی دە ساڵ خزمەتیان هەبێ لە وەزارەتی تەندروستی و پاش ئەوە ئەم دە ساڵە بۆ چییە کاک وەسار بۆ ئەوەیە کە ئەم بزنسە تەنها لەناو پیرەکانە بمێنێتەوە یان ئەم دە ساڵە ئەم دە ساڵە ڕەنگە ڕەنگە هۆکاری ئەوی لە پشتەوەی بۆ خیبرە زیاتری خیبرە بێت و ڕەنگە ئەوەی لەسەر بێت کە هەر کەسێک نەتوانێ هەستێک تاقیگەیەک دابنێ بۆی تۆزێک کەمتر بکرێتەوە و ئێستا کار لەسەرەوە کرێت تۆزێک ئەو دە ساڵە نزم بکرێتەوە لە لە ئەو ماوەی دە ئەو دە ساڵە تۆزە کەم بکرێتەوە جا بۆم تەواو نەکردی دوای دوای ئەو دە ساڵە ئیمتیحان ئەکرێن بەڵێ. پاش ئەوە بە فەرمانێکی وزاری مۆڵەتیان ئەدرێتێ هەر کەسێکیان کە بیانێ مۆڵەت بکەنەوە بایۆلۆجیەکی و کیمیاویەک پشتگیری لە سەندیکا تایبەتمەندیەکانی خۆیانەوە ئەهێنن و عەریزەیەک تەقدیم بێرە ئەکەن لێرە لای بەڕێوبەری گشتی تەندروستی سلێمانیەوە تەحویلی ئێرە ئەکرێت، ئێمەش لیژنەیەکمان هەیە ئەچن چێکی شوێنەکە ئەکەنەوە هەڵیەسەنگێنن بزانن لە ڕێی زانستی و یاساییەوە گونجاوە یان نەگونجاوە و پاشان بە فەرمانێکی کارگێڕی بەڕێوبەری گشتی تەندروستی سلێمانی مۆڵەتی کردنەوەیان پێ ئەدرێت. باش کاک کۆسەر با من پرسیارێکت لێ بکەم ئێستا من ئاگادارم هەم لە سلێمانی و هەم لە هەولێریشەوە تا هەولێر ئاگادارم دهۆک زۆر ئاگادار نیم تاقیگە هەیە ئەڵێن ئێمە شەهادەی quality control ی ئەوروپامان هەیە جگە لەوەی ئەوان ئەهلین با بڵێن سەر بە حکومەت نین تۆ ئەتوانی پێم بڵێی ئەو ئەنجامانەی ئەگەر کەسێک هەموو شتەکانی کۆنترۆڵ بێ بۆ جۆری کە باسمان کرد و لە هەمان کاتا خوێنی لێ وەربگیرێ لە خەستەخانەیەکی حکومەت و لە دانەیەک لەو quality control انی ئەوروپا فەحس بکرێت عەینەن ئەنجام دەرەچێ؟ ئەگەر ئەوەی کە quality control ی هەیە لەگەڵ ئەوەی حکومەتە ئەبێت عەینەن ئەنجام دەرچێت ئەگەر ئەگەر بە quality control ئەگەر بە پێی ئەو کۆنترۆڵی کە هەیەتی کە باسێک ئاڵێ من هەمە ئەگەر بە پێی ئەوە کار بکات ئەبێ عەینەن ئەنجام دەربچێت. زۆر باشە ئێمە جگە لەوەش بۆمان گرنگە لەبەرئەوەی کە ئێوە دوو شوێنەخەن لەژێر سەرپەرشتیتانە هەم خەستەخانەکانی حکومەت و هەم ئەوەی کە وازم پێ main lab ی پێوترێ تاقیگە گەورەکان تاقیگە خۆی تاقیگە خۆییەکان لەژێر دەسەڵاتی ئێوە. لاوەکیەکانیش هەر لاوەکیەکانیش هەر کارەکانیان بۆ نموونە سەرپەرشتیکردنی و ناردنی لیژنەی ئەوە هەر لە ڕێی ئێمە و لەگەڵ سەندیکاکانەوە، هەردووکی هەر لە ڕێی سەندیکاکانەوە. باشە کاک کۆسار بەوەی کە باست لەوە کرد کە تاقیگەکانی هەموو لەژێر کۆنترۆڵایە و هەڵبەت تاقیگە خۆییەکان، ئەرێ بەڕاست تاقیگە خۆیە ئەهلییەکان ئەوەش quality control یان بۆ کەن ئێوە؟ ئەوان، با من یەک شت بە جەنابت بڵێم، تاقیگە خۆیەکان لە پاڵ ئەوەی خزمەتە بزنسە و ئیشی بزنس ئەکرا لەبەرئەوە ئەو زەلامەی کە خۆی ئەو کەسەی کە لەوێ ئیش ئەکات مەفروزە بەشی ئەوە نا لەبەرئەوەی شتەکە خۆی ساحێبیەتی و لەسەر سومعەی خۆی ئەکەوێ لەبەرئەوە لەو بڕوایەم زۆر زۆر ئیهتیمام بەو بەو بابەتانە بات بۆی سبەینێ موختەبەرەکەی خۆی و تاقیگەی خۆی نەشکێت. بەڵام بارحاڵ ئەو نایەتەوە لای ئێوە. بەڵام ئێمە لیژنەمان هەیە بە هەماهەنگی لەگەڵ سەندیکاکانە ئێواران دەرەچن و چێکی شوێنەکان ئەکەن سەیری ماوات بکەن بزان expire expire نیە و چۆنێتی بەڕێوەچوونی ئیشەکانیان. باش با لێرە پرسیارێکت لێ بکەم کاک وەسار زۆر جار خەڵک ئەڵێ مەسەلەن چووم بۆ فڵان شوێن فەحسێکم کرد فەحسەکەم برد لەگەڵ خۆمان بۆ لای فڵان کەس وتی ئەم فەحسانە بە کەڵک نایە بڕۆ لە موختەبەرە دووبارەی کەرەوە یان بۆ نمونە ئەبیستین ئەڵێن ئیلا فەحسی فڵان موختەبەرمانەوێ هۆکاری ئەمە چییە؟ هۆکاری ئەمە ڕەنە ڕەنە چەند هۆکارێکی هەبێت یەکێک لەو هۆکارانە کە تۆ ئیشت کرد بەردەوام مەسەن پزیشکێک کە کارێک ئەکا لەگەڵ تاقیگەکە جۆرێک لە سیقە و متمانە دروست ئەبێ ڕەنە متمانەی زیاتر بەو شوێنە هەبێ کە کە بیەوێ کارەکەی لەگەڵا بکات مەسەلەن ڕەنە ئەو ئەو نەتیجەی ئەو نەتیجەی شیکاری کە بۆی بردۆتەوە لەگەڵ clinical sign هەیە کە مەسەلەن لەگە clinical sign ی نەخۆشەکە دەرکەوتەی جەستەیی دەرکەوتەی جەستەیی نەخۆشەکە یەک نەگرێتەوە و ڕەنە کۆمەڵێک هۆکاری کەشی لە پشتەوە. هەر ئەمە مەسەلەی متمانەیە یا ئەڵێن شتی تریش هەیە؟ بۆ شتی ترەکە هیچ بەڵگەمان نیە و هیچ کەسێکیش سکاڵایەک نەهاتۆتە ئێرە بەڵام هەر قسەیەو کە ئەکرێ ئەڵێن شتی تریش هەیە. یانی نا مەسەلەن ئەوەی کە ئەڵێن ئیحتیمالە فڵان کەس فڵان شوێنی هەبێت و ئەمانە هیچ. هەتا ئێستا هیچ ئێمە ئێمە بێ کار لەسەر بەڵگە و لەسەر سکاڵا بکەین هەتا ئێستا هیچ سکاڵایەک و هیچ شتێک نیە منیش هەر وەکو تۆی بیستم کە خەڵک قسە ئەکا و ئەیڵێت. زۆر باش باشە کاک کۆسار ئەگەر وابێت ئێمە تەمام بەڕێزان بۆ ئەوەی کە ئەم بابەتی جیاوازی شیکارییە بە تێستێک تاقیەکەینەوە. لەم بابەتە ئێمە نمونەیەکی خوێن وەرەگرین بە سەرپەرشتی خۆیان بە بەڕێوەبەرایەتی گشتی تاقیگەکان لە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی نمونە خوێنەکە سێ نمونە وەرەگرین بۆ سێ شوێنی جیاواز ئەینێرین. شوێنێکیان هی حکومەت بێ کە خۆیان دیاری بکەن هەر شوێنێکیان پێ خۆشە و شوێنێکیان تاقیگەیەکی ئەوروپی بێت کە خۆیان ئەڵێن ئێمە شەهادەی quality control ئەوروپامان هەیە و شوێنی سێم تاقیگەیەکی خۆی ئەهلی بێت لە سلێمانی بۆی کە بزانین ئایا جیاوازی دەرەچێت لە نێوان ئەم سێ شوێنە یان نا هەڵبەتە بۆ ئێمە گرنگ نییە جیاوازە یان جیاواز نییە تەنها مانەوێ ئەو دڵەڕاوکێکی ئەو هەتانە بیخەینە ژێر پرسیارەوە کاک کۆسار بە تەسەوری تۆ گەر ئێمە ئەو تێستە بکەین جیاواز دەبێت؟ ڕەنگە جیاواز بێ بەڵام بە range ێکی مەعقول. باشە ئێستا من زۆر دڵنیام لەو فەحسانەی کە بۆ خۆم کردووە چەند مانگە و وابزانم خۆشت لە بەرنامەکانا بینیوتە هەموو فەحسەکانم نۆرماڵە کەواتە پێویستە لەو سێ شوێنەکە بیکەم هەرسێکیان نۆرماڵ بێ؟ پێویستە هەرسێکی نۆرماڵ. زۆر باش ئێمە تاقیگەکەی کە ئەڵێ شادی quality control ئەوروپامان هەیە ئەومان دیاری کردووە ئێوەش دواجار خۆتان شوێنێکی حکومی دیاری بکەن لە شوێنە ئەهلیەکانە ئێمە ئەیکەین بە هەڵبژاردن تەبعەن من لە ڕێگەی بەرنامەیەکەوە کە لە مۆبایلەکەما هەمە لە مۆبایلی هەموو شتانە دابەزێت ژمارەی هەڕەمەکیمان بۆ دروست دەکات بۆ ئێوە ئاسایی ئێمە بە هەڕەمەکی هەڵبژێرین شوێنە خۆیەکە زۆر باشترە زۆر باشترە چەند شوێن لای ئێوە تۆمارە لە خۆیەکان کە مۆڵەتی هەیە لای ئێوە هەفتە هەفتە ئێمە چیەکەین ئێمە سێ ژمارە وەردەگرین بەبێ ئەوەی ناوی شوێنەکان بڵێین. یەکەمیان پەیوەندیان پێواکەین ئەگەر ڕازی بوون تاقیکردنەوەکەمان بۆ بکەن دووەم و سێیەممان ناوێ ئەگەر ڕازی نەبوون دەچین بۆ دووهەم وە بەهەمان شێوە بۆ سێهەم. زۆر باشە فەرمووت 70 وانیە؟ بەلێ. لە ژمارە یەکەوە هەتاوەکو ژمارە 70 داوای لێکەین ژمارەیەکی هەڕەمەکیمان بۆ دروست کا ژمارە 38 دواجار لە لیستی ناوەکان سەیرەکەین ژمارە 38 چ تاقیگەیەکە دوای ئەوە ژمارەیەکی تری لێ داواکەین لە یەکەوە بۆ 70 ژمارە 66 و ژمارەی تریشی لێ داواکەین ژمارە 58 زۆر باشە ئێمە دواجار پەیوەندی بۆ تاقیکردنەوەکەین و داوان لێ دەکەین کە ئەو تێستەمان بۆ بکەن و لەگەڵمان بن بزانن ئەنجامەکان چیە بێ. دکتۆر ئێمە لە پزیشکەکان هەمیشە ئامۆژگاری خەڵک دەکەن و لە زۆربەی زۆر بەرنامەکانی ئاڵقەکانی بەرنامەی لەشساغی ئاماژەم بەوە داوە کە پێویستە هەموو کەسێک لە ڕۆژێکا پێنج پارچەی جیاواز سەوزە و میوە بخوا و هەروەها بە شێوەیەکی مامناوەند گۆشتی سوور و ئەوانی تر بخوا. ڕێنمایەکانی دەرەوە فەرقی چییە لەگەڵ ئەمانە؟ هەر هەمان شت نین؟ هەر هەمان شتە. ئەمێنێتەوە سەر وەرزشەکە. لەم وڵاتە بواری وەرزشکردن کەمە. بەڵێ. لەبەرئەوەی ئێمە ئەوەندە پارکمان نییە خەڵک بچێت لە باخەکانا یان لە باخچەکانا بچێت ڕابکا یان بڕوات یان ئەوەی کە هەیە خێزانییە. بەڵام بۆ نموونە وڵاتانی ئەوروپای بینی هەمووی غاباتە لەگەڵەوە هەوای پاکی تیایە خەڵکەکە ئەڕواتە دەرەوە بەڵام لێرە خەڵک هەموویەکی ئامێرێکی کڕیوە لە ماڵەوە خەریکی ڕۆشتن و ڕاکردن و ئەوانەیە کە ئەوەش زۆر تەندروست نییە لەبەرئەوەی هەوای ناو ماڵەکە پاک نییە بەڵام کە ئێمە ئەڵێین وەرزش بڕ لە دەرەوە بیکە بڕۆ لە دەرەوە بیکە ئۆکسجینی پاک هەڵمژە ئەوەشی کە ئەمێنێتەوە سەر خۆراک سەوزە بۆ هەموو کەسێک باشە ئەگەر خۆشی بدزێتەوە لە یان کەم بخوا لە گۆشتی سوور و جگەر و ئەمانەی کە بەیانیان ئەخورێت و لە سویچ گەرخانەکانە هەتا بڵێی باشە ئەمە سروشتی مرۆڤ وا هەڵکەوتووە هەردووکیان بخوا بەڵام چ سەوزایەکان چ گۆشت گۆشتەکانیش بەڵام ڕێژەکەی کەم بێ بۆ خۆی باشە. باشە ئەوەی مەسەلەی وەرزشەکە خەڵک لە ماڵەوە لەسەر ئامێر ڕاکردن بکا باشتر نیە لەوەی کە هەر نەیکا؟ هەتا ڕادەیەک باشە بەڵام ئەگەر زۆر خۆی ماندوو بکا لەوانەیە گیروگرفت بۆ ڕیتمی دڵی دروست بکا. بەڵێ بە نیسبەت مەسەلەی خواردنەکەوە ئێمە بڵێین لە زۆربەی توێژینەوەکانە کە ئەیخوێنین ئاماژە بەوە دەدرێت کە خواردنە ڕۆژاوایەکان بۆ تەندروستی باش نین و زۆربەی وڵاتان کە خواردنی خۆماڵیان هەیە ئەوە باشترە. ئێستا کە ئیتر وەرزی بەهارە ئەگەر من ئەم نیوەڕۆ داوەتێکی تۆ بکەم لە نێوان کەلانەیەکی کوردی و پیتزایەکی ئیتاڵیە کامیان ئەخۆی؟ کەلانەکەم هەڵبژاردووە. بۆ؟ لەبەرئەوەی کەلانەکە سەوزەی زیاتر تیایە وەک لە پیتزەکە. پیتزەکە چەورییەکی زۆر زۆری تیایە بەتایبەتی ئەو دوکانانەی کە پیتزایان هەیە ئەو پەنیرەی کە هەیانە هیچی ڕێژەکەی 30% 32 کەمتر نییە کە ئەشیبینی لەسەر یەک پارچە ڕۆنە لە گەرمایەکە ئەتوێتەوە بەڵام کەلانەکە ئەوەی تیا نییە سەوزەیەکی زۆری تیایە هەرچەنە هەردووکیان سوودیان هەیە و هەریەکە بە تام و چێژی خۆی هەیە بەڵام چەوری ئەم زۆر زۆر زۆرترە وەک لە کەلانەکە بەڵام بە مەرجێ ناوشکێنە نەبێت ئەگەر دەعوەتەکە بۆ کردوو بەڵێ. ناوشکێنە هەمووی ڕۆنە. باش بە نیسبەت خواردنەکانی تری کوردەواریەوە ئێمە لە ئەڵقەی پێشوە دکتۆرە هێرۆ ئاماژەی بەوە دا کە ساڵی حەفتاکانە خەڵک ئەوەندە نەخۆش نەبوو لەبەرئەوەی کە زۆربەی خواردنەکان مەسەلەن ترخێنە بووە نان و دۆ سروشتی بووە سروشتی بووە پێم وابێ ئەگەر ئەوروپیەکانیش ئەو خواردنانەی ئێمەیان دەست بکەوێت ئێنە سەر خواردنەکانی ئێمەوە نییە؟ ئەوانیش ئامادەن لەبەر بەڵام ئەوان گیروگرفتی کاتیان هەیە. بەڵێ. ئەوان بۆیە هانا ئەبەن بۆ هامبورگر و بۆ پیتزا لەبەری خواردنەکە خێرایە و ئامادەکراوە ئەو کاتی ئەوەی نییە دانیشێت شەو و ڕۆژێ خەریکی یاپراخ دروست کردن بێ دوایی بە دە دەقە بیخوا هەموو جارێ ئەوروپایەکان ئەوەیان بە ئێمە ئەوت ئەیان ئێوە خواردن بە ڕۆژێک دروست دەکەن بەڵام لە دە دەقە ئەیخۆن بەڵام ئەوان ئەگەر دانیشن بە دە دەقە دروست ئەکەن بە نیو سەعات دەیخۆن بە کامیان ئیسراحەت. باشترە؟ ئەوەی ئێمەوە نییە؟ ئەوەی ئێمە باشە بەڵام کێ کاتی هەیە دانیشێت؟ کە بە پەلە پەل نەیخۆین. بە پەلە پەل نەیخۆین. زۆر باشە دکتۆر بە نسبەت ئەو فەحسانەی کە دەکرێت لە تاقیگەکانە کە تەوەری سەرەکی ئەم بەرنامەی ئێمەیە بەڵێ. دەکرێت جیاوازی هەبێت لە نێوان شوێنێک بۆ شوێنێکی تر لە ئەنجامی پشکنینەکانە؟ لە هەموو شوێنێک ئەو جیاوازیە هەیە. باش جیاوازیەکە هی چیە؟ هی باشی و خراپی یان تەنها جۆری ئامێرەکانە کە جیاوازە؟ جۆری ئامێرەکان و جۆری ئامادەکردنی. بەڵێ. ئەو خوێنەی کە وەرەگیرێ لە ئامادەکردنەکەیەوە تا ئەچێتە ناو جیهازەکان زۆر زۆر گرنگە بە تایبەتی سێنتریفوجەکان ئەوەی کە پێڵێ تەڕدی مەرکەزیەکان ئەگەر ئەوانە باش بن لەو لاشەوە نەتیجەکە باش ئەبێ بەڵام ئەگەر بێت و تۆ تەڕدی مەرکەزیەکەی خراپ بێت و ئامێرەکانیشی خراپ بێ یان بە manual بیکەی کە پێڵێن دەستی کۆمەڵێکمان هەیە بەداخەوە ئەچن ئەو هەتا ئێستا ئەوە بەکارهێنن ئەوە هەتا بڵێی خراپە و نەتیجەکەی باش نابێت. باشە ئێستا من ئاگادارم لێرە لە کوردستانا سەنتەرمان هەیە کە ئاڵێت شەهادەی ئەوروپامان هەیە بەڵێ. و جگە لەوەش خەستەخانەکانی حکومەتمان هەیە کە ئەوان هەر لەم بەرنامەیە میوانە بن و باس لەوە کەن کە هەموو شتەکانیان بە quality control ی خۆیان تێئەپەڕێ و quality control ی ئەو کۆمپانیانەی کە لێی دەکڕن بەڵێ. و هەروەها تاقیگە خۆیەکانیشمان هەیە کە تا ڕادەیەک لەژێر سەرپەرشتیان. من کەسێکی normal م لە زۆربەی بەرنامەکانا فەحسم کردووە بۆ خۆم normal دەرچووە. بەڵێ. ئەگەر من ئەو فەحسە لەو سەنتەرە ئەوروپیە بکەم بڵێین لەو سەنتەرەی کە ئەڵێن شەهادەی ئەوروپامان هەیە بەڵێ. لەگەڵ دانەیەکی ئەهلی و لەگەڵ دانەیەکی حکومیە مومکینە جیاوازی هەبێت لە ئەنجامەکانا؟ ئەبێت، هەموو شتێک جایزە لە پزیشکیا هیچ شتێ 100% نیە. ئەگەر جیاوازی هەبوو تا چ ڕادەیەک ئاساییە؟ ئەبێ زۆر کەم بێت. ئەبێ زۆر کەم بێت. بەڵێ. زۆر باشە من ئەو بابەتە ئەخەمە ژێر پرسیارەوە و تێستێکی بۆ دەکەم. بینەر مامن. بۆ مەبەستی وەرگرتنی خوێن ئێستا هاتوومەتە یەکێک لە نەخۆشخانە حکومییەکان کاک کۆسار ئێستا لە پشتی کامێرەیە بۆی کە سەرپەرشتیاری زانستی کارەکە بێت و بە سپاس و عەزێتی خاتوو خاتوو سازانێم بۆی کە خوێنەکەم لێ وەرگێت و بە شێوەیەکی کۆنترۆڵ کراو بێ بۆی کە لە هەموو شوێنەکان بەو هیواین کە هەمان ئەنجام بات. بێزەحمەت چاکەتەکەو دانێ و قۆڵت هەڵکە. باش. زۆری تێبچێ باش. دەست خۆش سازان خان شتێکم بۆ باس کە ئەمەی کە ئێستا لێت وەرگرتم ئەم خوێنە نەت بەس بۆی کە کاریگەری لە ئەنجامەکان نەکاوە نییە؟ بەڵێ بۆ نمونە ئەگەر فەحسی کالسیۆمت هەبێ ئەوا result ەکە غەڵەت دەرەچێ باشە بۆیە نابێ بیبەستین بەڵام زۆربەی فەحسەکانی کە ئاسایی ئەگەر بشی بەستین. زۆر باشە بۆم فەحسە ئێستا وا باشترە وانییە؟ بەڵێ. ئەم سیانە کە وەرگرت لە من لە ڕووی quality هیچ فەرقیان لەگەڵ یەکتری ئەوە نییە؟ بەڵێ بەڵام هەر یەکەو بۆ ژوورێک لە مختبر ئەبرێت. زۆر باشە. هەر tube هەر ژوورە و tube ی تایبەت بە خۆی هەیە لەبەرئەوە بە سێ جۆر بۆمان وەرگرتین. ماندوو نەبی. ئێستا ئێستا خوێنەکان دەبەین centrifuge یان دەکەین و بۆ سێ شوێنە جیاوازەکەی دەنێرین. ئەمە خوێنەکانی جەنابتە هەرسێکیان. ساحێب جەنابی بەڵێ. باشە کاک هەڵبەت شتێکم تێگەیەنە ئێستا ئەم خوێنە کە لێوە وەرگیرا بڵێین هەڵبەت من دکتۆرم ئەزانم بەڵام بۆ خەڵک کە وەرگیرا شل بوو ئێستا تونگ بووەتەوە ئەوە چییە؟ ئەمە خوێنەکە clot ەکە کاتێک کە clot ەکە یانی ئەمەیەت بەڵێ ئێمە ئەیخەینە ناو centrifuge ەکەوە ئەو جیهازە centrifuge ەوە کە بەس چەقە هێزیشەکە وانیە؟ چەقە هێزەکەیە بەڵێ بەڵێ ئەیخەینە ناوی خوێنەکە دابەزێت serum ەکە ئەمێنێتەوە. بڵێین خانەکانی خوێن دابەزێت زەرداوی دابەزێت خوێن سەرەکەوێت زەرداوەکە ئەمێنێتەوە. زۆر باش ئەمە بڵێین چەند هەزار جار لە خولەکێکا ئەسوڕێتەوە؟ ئەمە 4000 round per minute ە بەڵێ. بۆ ماوەی پێنج دەقە. باشە. بەیانی لە centrifuge ەکە ئەخولێتەوە جوان زەرداوەکە ئەچێتە سەرەوە خەپ خانەکانی خوێنیش یانی بەڵێ. ئاڕسیەکان داوەزێتە خوارەوە. باش یەک شتم تێگەیەنە ئێستا من ئەم خوێنە کە ئەمەوێ سێ فەحسی لەسەر ئەکەم. بەڵێ. فەحسی جگەر، فەحسی گورچیلە لەگەڵ فەحسی چەوریەکانە. چەوری و جگەر و گورچیلە بەڵێ. ئەم 4000 بۆ ماوەی پێنج دەقە کە centrifuge یەکەن بەسە بۆ ئەوەی کە ئەو ئەنجامانەمان باتێ؟ بەپێی نەخۆش کەوتووە جاری وا هەیە عادەتەن بەو 4000 round ە لە ماوەی پێنج دەقەیە جوان جیا بێتەوە pure serum ە دەستەکەوێ یانی پاک. زۆر زۆر باش فەرموو. سە تەواو بێ. زۆر باشە ئێستا بێت خوێنەکە جیا بووبێتەوە. خانەکانی خوێن سوورەکە بەڵێ. ئەچنە خوارەوە زەرداوی خوێنەکە لە بەشی سەرەوەی مێنێتەوە باشە. ئێمە ئەو زەرداوە وەرەگرین باشە. ئەیکەینە ناو ئەم tube انەوە باشە. ئەیکەینە سێ tube ەوە بۆ جا یەک شتم تێگەیەنە تۆ چی ئەکەیت بۆی کە هەمان زەرداو بۆ هەر سێ شوێنەکە بڕوا؟ بۆ ئەوەی نەتیجەکەمان دیقە و هینی باشتر بێ بەڵێ. من هەر سێ زەرداوی خوێنەکە لە پێشا ئەکەمە یەک tube ەوە بەڵێ. تێکەڵایان ئەکەین تۆزێک و کەواتە ئەو کاتەی ترەوە نابێ ئەوەیان لە وەڵا وەرگیرا ئەوەیان لە کۆتای وەرگیرا هەر سێکیان یەک شتەیە. ئیحتیمالەکە بڵێین دەقیقەکەی زیاتر ئەبێت. باش فەرموو. ئەمە pipette ەکەیە. باشە. یەکێ لە tube ەکان. بەڕێزان وەک بۆمان باس کردن بۆ ئێمە گرنگ نییە ئەنجامی تێستەکە هەر چۆنێک دەرەچێت بەڵکو بۆ ئێمە گرنگە کە ئەو نموونانەی خوێنەکە وەردەگیرێت لە ڕووی زانستییەوە وەربگیرێت و لە ڕووی زانستییەوە دروست بێت بۆی دواجار ئەنجامەکە هەرچێک دەرچێت بتوانین پشت بە ئەنجامەکە ببەستین. ئەمە هەمووی خوێنی خۆتە؟ بەڵێ. زەرداوەکانێتی هەمووی لە پێشا بە یەکەوە کەمە ناو یەک tube. بەڵێ. ئێستا بە سپاسەوە بۆ کاک هەڵوێست کە نمونانی لێ وەرگرتم بڕوانن کە هەر سێ نمونەکە چونیەکە تقریبا بە قەرێکی تیا هەرسێکیان من ئێستا بە هاوکاری کاک باوان و کاک محەممەد لە بەشی پەیوەندیەکانمان و هەڵبەدەوان کارەکانەوە نیە بەڵام بۆ کاراسانی بۆ بەرنامەکە هاتوون کارمەتیم بن هەرسێکیان دەگەینە سێ شوێنە جیاوازەکە هەوڵ دەدەین لێ کاتیشا بگەین و چاوەڕێ دەکەین بزانین ئەنجامەکەی چی دەبێت بینەرمان بن. کاکە سڵاوتان لێبێ. کاک باوان لە کوێی تۆ؟ وا من لە بەردەمی نەخۆشخانەکە وەستاوم. باشە ئەی کاک محەمەد تۆ؟ من لە بەردەم بەڕێوەبەرایەتی تاقیگەی تەندروستی گشتیام دکتۆر گیان. زۆر باشە وا منیش گەشتومەتە شەقامی ئۆرزدی ئێستا هەرسێکمان لێک کات لە کاتژمێر سێ و پێنج دەقەیە ئەچین و نمونەکان پێشکەشەکەین بۆی کە ئەنجامی فەحسەکەمان بۆ دەرکەوێ. فەرموون کاکە شتەکان بەرن و ماندوو نەبن سوپاس خواحافیز خواحافیز. تەبعەن ئێستا وەک فەحسی خوێنەکەم تەسلیمی شوێنە ئەهلیەکە کرد و کاک باوان و کاک محەمەدیش تەلەفونیان کرد کە تەسلیمی شوێنەکانی تریان کردووە ئەمەی کە بینیتان بەدەستمەوە لەبەرەوە بەدەستمەوەی لەفەیەکە لەبەری کە لە ماوەی هەشت سەعاتی ڕابردووە هیچ شتێکم نەخواردووە و دڵنیام شەکەتی بە دەموچاومەوە دیارە ئیتر ئێمە چاوەڕێ بین تا ئەنجامی شیکارەکانمان بۆیەتەوە لەگەڵمان بن. ئێستا ئەو کاتەیە کە پێی دەوترێت ساتی ڕاستەقینە یان ساتی دەرکەوتنی ڕاستیەکان. ئەم بەشەی بەرنامەکە دڵی بەرنامەکە و وەڵامی ئەو پرسیارەیە کە هەموومان چاوەڕێین. بۆ مەبەستە هاتوومەتە خزمەتی دکتۆر تەها مەحوی پزیشکی ڕاوێژکاری هەناوی. سوپاس کاک دکتۆر کە میوانداریو کردین. هەڵبەت شەرەفێکی گەورەیە بۆ ئێمە چونکە جەنابتان هەم مامۆستامان بوون و هەم یەکێکن لەو بەڕێزانەش کە لە سلێمانی و لە کوردستانا ناوتان دیارە. دکتۆر من بۆ ئەم ئەڵقەی بەرنامەکە لەو پێشی لەگەڵ جەنابتا قسەم کردووە کە ئێمە ئەم بابەتەمان لەسەر جیاوازی فەحسی موختەبەراتە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر. بۆ مەبەستە بە شێوەیەکی کۆنتڕۆڵکراو و زانستی سێ نمونەی خوێن لە من وەرگیراوە، پاش سەنتەرفیوجکردن پلازمای هەرسێکیان تێکەڵاو کراوەتەوە و دووبارە دابەش کراوەتەوە کە بڵێین لە پێش ئەم چاوپێکەوتنەوە پەخش بووە ئێستا لە بەرنامەکەیە. لە هەمان کاتە هەرسێکیمان گەیاندووەتە سێ شوێنی جیاواز، شوێنێکیان کە حکوومی بووە، بڵێین کە تاقیگەی ناوەندییە و هەروەها شوێنێکی ئەهلی کە لە تاقیگە main lab ەکانی پەوترێ و شوێنێکی ئەهلی کە دەڵێت شەهادەی quality control ئەوروپامان هەیە. بۆ ئێمە زۆر مەبەستە کە بزانین ئایا جیاوازی هەیە یان نە لە نێوان ئەم شوێنە چونکە ئێمە زۆر جار پرسیاری هاوڵاتییەک ئەڵێ لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر جیاوازی هەیە نەتیجەی فەحسەکان. ئەگەر بە کورتی تێم بگەینی ئایا دەکرێت ئەم فەحسانە جیاوازیان هەبێت ئەنجامەکان؟ بەڵێ زۆر بەخێر بێن. لە ڕاستیا ئەو پرسیارەی بەڕێزتان شتێکە ڕۆژانە تووشی دکتۆرەکان ئەبێت و هاوڵاتیان و لە تاقیگەکانیشەوە. لەوانەیە جیاوازی هەبێت لە نێوان فحوساتی یەکێکە لە تایمێکەوە بۆ تایمێکی تر لە وەختێکەوە بۆ وەختێکی تر و بەس جیاوازیەکان نابێت بە شێوازێکی زۆر بێت و بەپێی ئەو ستەندەرانەی هەیە لە شیکاری پزیشکیەکانە، شیکاری تاقیگەیەکانە نزیکەی دە تا پانزە لە سا گۆڕانکاری هەیە لە نێوان تاقیگەیەکەوە بۆ تاقیگەیەکی تر یاخود لە فەحسێکەوە بۆ فەحسێکی تر لە کاتێک کە هەمووی لە یەک کاتا کرابێت بەڵام هەندێک جار جیاوازی هەیە لەوەیە کە ئەو کەسە نانی خواردووە یا نانی نەخواردووە یاخود ئەو کەسە وەرزشی کردووە یا وەرزشی نەکردووە یا لە کاتی تەنگەژە و سترێسا بێت جیاواز دەخوێنێتەوە لەوەی کەوا سەعاتە لەوە پێش تاقیکردنەوەی کردبێت و فەحسی کردبێت. زۆر باشە دکتۆر من بۆ مەبەستی ئەم فەحسە تا هەشت سەعات هیچم نەخوارد و هەروەها بڵێن ئەو شتانی کە پێویستە بکرێت کردم هەڵبەتە تە باری سایکۆلۆژی لە وڵات هەر قەلەقە بی تۆزێک نییە بە شێوەیەکی گشتی بەس من جەنابت هەم مامۆستای کۆلێژی پزیشکی و هەم نەقیبی سەندیکای پزیشکانی لقی سلێمانی لە هەمان کاتە عیادەشە هەیە تۆ فەحس بۆ کوێ ئەنێری عادەتەن؟ من اعتماد دەکات سەر ئەوەی کەوا مەسەن نەخۆشەکە نان نەخوارد عادەتەن بۆ بەیانیان بۆ تاقیگەی گشتی ئەینێرم بۆ مختبەری مەرکەزی ئەینێرم لەبەرئەوەی بەیانیان نان ناخوات و ئەچێ فەحسەکان لەوێ ئەکات یاخود اعتماد دەکات سەر ئەوەی نەخۆشەکە تایمی هەیە ئەیەوێ لە دەرەوە بیکات ئەیەوێ لە کوێی تر بیکات یانی شوێنێکی محدد نییە بۆی بنێرم بەڵام هەندێک فەحس هەیە لە هەندێک تاقیگەیە ئەن ئەوان باسێکی ترە ئەوە شتە گشتیەکان بەڵام بە گشتی من زۆربەی بۆ ئەوەی بەیانیانی ئەنێرم وەکو پزیشک وەکو پزیشک وەکو هاوڵاتی داوای کات بەڵێ مەسەلەن مادەم هاتووە بۆ عیادە لە عیادە بێت لە لە بڵێن مختبەری تر هەیە لە دەرەوەی کەرتی گشتیە بۆ مختبەرانی بەس مختبەرێکی محدد نییە زۆر لە تاقیگەکان بەڵێ من بە تایبەتی ناویان نابم بەڵام سیقم پێیان هەیە زۆر باش دکتۆر ئەمە من ئەنجامی هەرسێ فەحسەکەمە کە بەیەکەوە گەیاندمانەتە هەرسێ شوێنەکە ئەمە شوێنێکیانی ئەهلیە کە ئەڵێ شادی quality control ئەوروپامان هەیە ئەمەش شوێنێکی حکومی ئەمەشیان شوێنێکی تری ئەهلی جەناب زەحمەت پێشە من داوای چوار فەحسم کردبوو فەحسی چەوریەکانم فەحسی جگەرم لەگەڵ فەحسی گورچیلەم لە فەحسی چەوریەکان دەست پێ بکەین بێ زەحمەت ئەوانی تریشم بۆ بچڕی و بۆی کە بەیەکەوە بەراوردیان بکەین بەڵێ ئەمە فەحسی تاقیگەیەکیانە فەحسی تاقیگەیەکی تریانە پرسیارەکە ئەوەیە بڵێ ئەنجامەکان چون یەک بن یان جیاواز بن؟ مش تاقیگەیەکی تریانە بەڵێ لە هەر سێ تاقیگەکە کە کردوتە لە هەمان کاتە بۆ لە هەمان کاتە ئەتوانین بڵێن تا ئەگەیتە شوێنەکەی تر فەرقێک هەیە نە عەفو نە هەرسێکیمان بڵێن گەیان شوێنێکیان دوانەکەی تریشان دوو کەسی ترم نارد دەڵێن بە هەرسێکیان بەیەکەوە تەسلیم کراوەتە شوێنەکە. بەڵێ بە یەک کاتە سەنترفیوژ کراوە. ئێستا ئەوەی کە ئەیبینین لێرانە لە تاقیگەی تاقیگەیەکیانە کە کراوە فەحسی چەوریەکانت با بڵێن چەوری عام هەیە کۆلیسترۆڵ چەوری سیانی هەیە لێرانە ئەم range انە با بڵێن ئەمانە بە تەبیعی حسێبە. بەڵێ ژمارەکەم چەندە لەوەی یەکەمیانە؟ ژمارەی یەکیان بۆ کۆلیسترۆڵەکەت 128 باشە لە میتریشیانە بۆ کۆلیسترۆڵ 135 بەڵێ لە میتریشیانە بۆ کۆلیسترۆڵ 137 معناوەیە هەرسێکی هەرسێ تاقیگەکە دەریان خستووە کە لە normal ایت بەڵێ تەبیعیایت بەڵام تۆ بتەوێ بالضبط هەر سێکیان 130 دەرکەن یا 128 دەرکەن ئەوە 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 دەرناچێت. داواکارم لە هاوڵاتیان یعنی زۆر جار هاوڵاتیە بۆ لام ئەڵێ شەکرەکەم کردوومە لە فەحسێکا 95 بووە چوومەتە شوێنێکی تر 108 بووە معنای ئەوەیە من باوەڕم بەمە نییە ئەمە ئەمە ئەوە ناگەێنێ هەردووکی مادەم لە normal ایە range ی هەیە یعنی زۆر شت هەیە بۆ بڵێ بۆ نمونە زەخت شەکرە بەعزێک فەحسێکی تر ئەمانە یەک دەرەجەی سابت نییە لە ئینسانە بەڵێ لەبەرەوە ئەمەی کە من بینیم ئێستا هەرسێکیان بە تەبیعی حسێب ئەکرێت ئەگەر هاتوو range ەکانیان زۆر باش چەوری سیانەکەم چی؟ چەوری سیانەکەت 80 point شەشە لێرانەیە لە یتریشانە 84ە لە میتریشیانە چەوری سیانەکەت triglyceride 79 بەڵێ ئەمەش هەر بە تەبیعی حسێبە چونکە ئێمە بە پێی range ەکانی کە بۆیان دانراوە 60 تا 183 لە تاقیگەیەکی تریشەوە چەوری سیانەکە 50 بۆ 165 معناوێ هەرسێکی تەبیعی حسێبە چون کاری جگەر و کاری گورچیلەم چی؟ کاری گورچیلە 31 point هەشت لێرانەیە کاری گورچیلەت لە ئێرانە 36 ئەمەش تەبیعیە کاری گورچیلەت لە ئەمەی تریانە 33 point دوو کاک دکتۆر کاری گورچیلە ئەوەی کە ئێمە اعتماد یەکەینە سەر لە بین 10 تا 40 تەبیعیە ئیتر سی بێت و 25 بێت هەر بە تەبیعی حسێبەکەی بەڵام ئەگەر هاتوو خوا نەخواستە لە یەکێکیانە 150 بوایە لە یەکیانە 25 سی بوایە ئەوە ئەوە زۆر زۆر جیاوازیەکی بەرز بوو ئەمە ئێمە ئەو بەر ڕەشاو حسێبەکەین بەس نەک ئەمانەی بەڕێزت ئێستا بینیم زۆر باشن لێرانە فەحسی جگەرت کردووە یەک point یەک لێرانەیە bilirubin ەکەت لەم شوێنەی ترا ڕاستەکەی لەمایانە دیانێ بەس لێرە bilirubin ەکەت یەکە لێرەش عینی شتن تقریبا زۆر باش کاپێت دکتۆر پرسیارەکەم دووبارە ئەکەمەوە وەکو پزیشکێک ئێستا ئەم سێ شوێنە کە با بڵێین دوانی ئەهلی دانێکی ئەهلی ئاسایی خۆمان دانێکی ئەهلی کەڵەشادی ئەوروپام هەیە لەگەڵ لەگەڵ شوێنە حکومیەکە هەرسێکیان هەمان ئەنجام دەرچووە هەمان ئەنجام دەرچووە باشە من پرسیارەکە لێکەم اینجا وەکو نەقیبی سەندیکا ئەم پرسیارم لە بەرپرسی تاقیگەکانی سلێمانیش کردووە هەندێک جار خەڵک لەم لەولا ئەڵێ مەسەلەن دکتۆرەکە ئەڵێ بچۆ بۆ فڵان مختبر و مەچۆ بۆ فڵان مختبر و باسی ئەو فەحسانە ناکەم کە لە هەندێک شوێن هەیە لە هەندێک شوێن باسی ئەم شتە گشتیانە ئەکەم کە بە گشتی هەیە لە main lab ەکان و لە خەستەخانەکانی حکومەتە ئەڵێن گوایە دەکرێت بۆ پزیشکەکەش قازانج هەبێ لەو فەحسانەیە ئەم قسەیە تا چەند ڕاستە؟ ئەو قسەیە زۆر جار دووبارەمان ئاراستەی ئێمە کراوە دووبارە بۆتەوە خەڵک هەیە مەسەن لەبەرەوەی دکتۆرەکە ئەڵێ بچێ بۆ فڵان تاقیگە شک ئەکات کە commission هەبێت یاخود بەش هەبێت پشک هەبێت لە بینی یەکە ئێمە وەکو نەقابە گەشتاندومانە بەسەر هەموو عیادەکانە بەسەر هەموو دکتۆرەکانە کە ئەو کارە ڕێگای پێ نەدراوە چونکە کاریگەری هەیە لەسەر هەم لەوانەیە لەسەر سعری تاقیکردنەوەکەش فەرقی هەبێت و شتێکیشە ینی ئەوە نابێ بکرێت ئێمە وەکو نەقابە ئەوەمان گەشتاندووە بەڵام شتمان نییە document بێت بیسەلمێنێت بەڵێ لەوانەیە شتمان هەبێت لە بەڕێزێک پێی بڵێن ئەڵێن شتی وایە ئەڵێ document ت چییە؟ بەڵام لەبەرەوە ئێمە وەکو نەقابە ئەوە بەلامانەوە شتێکی نەخوازیارە. زۆر باشە وەکو پزیشکێک ڕێنمایت بۆ هاوڵاتیان چییە بۆی کەم فەسانە بە دروستی ژمارەکەی دەربچێت؟ زۆر باشە یعنی زۆر جار هاوڵاتیان یەن بۆ لام ئەڵێ دکتۆر من ئەو تاقی شیکاری تاقیگەیانی کە کردوومە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر فەرقی هەبوو وەکو ئەوەی باسمان کرد هەندێکیان ئەکرێت جیاوازی هەبێت. بەینی ئەوەی کە نانت خواردبێت و نانت نەخواردبێت بۆ نموونە بە تایبەتی چەوریەکان لە چەوریەکانا بە تایبەتی چەوری سیانی ئێستا ئەگەر هاتوو هەشت سەعات تا دوانزە سەعات نانت نەخواردبێت تاقی شیکاریەک بکەیت range ێک دەرەچێت لە کاتێکا گەر نانت خواردبێت و پاش دوو سەعات بچی بیکەیت یاخود نانت خواردبێت شێوازێکی تر دەرەچێت. لەبەرئەوە داواکارم لە هاوڵاتیان کە ئەو فەحسانەی پێویستە کەوا نانیان نەخواردبێت ئەبێت بەو شێوازە بیکەن. فەحس هەیە زۆر جار ئێمە لەوە گرفتمان بۆ دروست دەبێت نەخۆشەکە ئەڵێت فەحسی شەکرەم کردووە لە مختبەرێکەوە بۆ مختبەرێک لێرە کردوومە ئەڵێت چووم بۆ مختبەرەکەی تر لەوێ دەرەجەیەکی تر دەرچووە قسەکەی ڕاستە بۆ تا ئەچێتە ئەوێ و تا ئەگاتە ئەوێ با بڵێین نیو سەعاتێکیشی پێ بچێت ئەو حەرەکە و ئەو جوڵەیە ئەبێتە هۆی کەوا شەکرەکە پاڵ پێوە بنێت و بچێتە ناو خانەکان و لەوانەیە نەتیجەیەکی تر دەرچێت بەڵام ئەمە نابێتە هۆی ئۆکاری ئەوەی بڵێن لە شوێنێک 300 دەرچێت لە شوێن 150 دەرچێت ئەوە ئەوە شتێکی ترە زۆر تاقیکردنەوە تاقیگەی تاقیکرد شیکاری هەیە پەیوەندی هەیە بە مادەکەی کە بەکاریەت پەیوەندی هەیە بە جۆری هەڵگرتنی مادەکە پەیوەندی هەیە بە جیهازەکانەوە خۆیانەوە بۆ نمونە هەر ئەو کەسانی کە لە ماڵەوە فەحسی شەکرەکەن زۆر کەس ئێستا چونکە شەکرە نەخۆشیەکە بڵاوە و لە زۆر ماڵا هەیە وەکو جیاز جیازی شەکرەی بچووک هەیە بەکاری هێنێت هەر ئەو جیازە ئەگەر سەیریکی لەسەری نووسراوە ئەگەر هاتو ڕتوبەت لە شوێنێکی شێدار هەڵبگیرێت ئەگۆڕێت ئەگەر ئاوی بەرکەوێت هەر ئەگۆڕێت ئەگەر هاتو هەوا لێی بات ئەگۆڕێت یعنی ئەم شتانە هەیە ئەبێت هۆکاری ئەوەی کەوا جیاوازی لە بینی خوێندنەوەی شیکاریەکانە دروست بکات. کەواتە بە شێوەیەکی گشتی بۆی کە نەتیجەکەمان دروست دەرچێت چی و چی بکات؟ هەشت کاتژمێر نان نەخوات ئەبێ هەشت کاتژمێر نانی نەخواردبێت ئینجا بچێت هەندێک تاقیکردنەوە بکات. هەندێکی تریش لە تاقیکردنەوەکان ئەوەیە کەوا ڕاستە موختەبەرەکە ئەبێت بۆ تەحدید کات چونکە هەیە بەعزێکی ئەو ئەو مادەی کە بەکارێ بە شێوەی kit ە خۆی لە ئەسڵا نووسراوە لە شەریکەکەوە ئیحتیمالیەتی دە لە سا غەڵەت هەیە لەوانەیە لەبەرئەوە ئینجا تا ئەگاتە لای تۆش نازانی چۆنە جیهازەکان و ئامێرەکانیش کە بەکار هاتووە فەرقەکات مەسەن چۆن تۆ سارەیەکی شێوازێکت هەیە و لەگەڵ ئەوی ترا فەرقی هەیە لە مواسەفاتە ئامێرەکانیش فەرقیان هەیە لەبەرئەوە ئەبێ ئەم شتانە هەمووی حسێب بکرێت کاتێک کە تاقیکردنەوەکان ئەکرێت شیکاریەکان ئەکرێت ئامۆژگاریەکانمان ئەوەیە کەوا ئەو هاوڵاتیانە بەڕێزانی کە تاقیکردنەوەکان ئەکەن بۆ ئەوانەی کە نانیان ئەبێت نان نەخۆن بۆ ماوەی هەشت سەعات بۆ فەحسی شەکر و بۆ فەحسی جۆری چەوریەکان هەندێک تاقیگەی تر هەیە مەسەن تاقیکردنەوەی تر هەیە ئەسەن ئەکرێت بۆ نمونە خوێنەکەی ئەڵێ زۆر احتیمال نەکەنە سەرەوەی کەوا پێیان ئەوترێت مەسەن نەخۆشێک ئەڵێ وەڵا فەحسەکەم دەرچووە گرانە تامە لەبەرەوەی لە تاقیگەها دەرچووە نا دکتۆر خۆی قەرار ئەدات ئایا ئەمە گرانە بێ یان نا ئێمە زۆر اعتیماد دەکەینە سەر شیکاریەکان بەڵام لە هەمان کاتا ئیعتیماد دەکەینە سەر نیشانەکانی نەخۆشیەکان ئەبێ ڕەبتی کەینەوە لە بەینی نیشانەکان و لە بەینی ئەو شیکاریانەی کە بۆمان دەرچوون کەواتە بە پێی هاوڵاتی خۆی ئامۆژگاری ناتوانێت بەس لەسەر نەتیجەکان نەخێر قەرار بە هیچ بات جۆرێک زۆر باش. بەداخەوە ناتوانێت لەسەرەوە قەرار بات. دکتۆر وەکو ڕێنمایی کۆتایی لەسەر ئەو شتانەی کە پەیوەندی بە شێوازی ژیانەوە هەیە lifestyle لە خواردن و لە وەرزشکردن و هەر شتێکی ترە ڕێنمایی چی بووی کە نەتیجەی فەحسەکانمان نۆرماڵ دەرچێت. زۆر باشە زۆر کەس پرسیارەکە ئەڵێ من شەش مانگ جارێک فەحسەکەم فەحسی دەوری ئەکەم بۆ ئەوەی کەوا بزانم چیمە و چیم نییە و تەندروست بم بەڕاستی شێوازی خواردن ئەو خواردنەی کە هەیە بەتایبەتی هەم fast food و خواردنی تر هۆکار بوو بۆ ئەوەی کەوا زۆرێک لەمە لە لە تاقیگەکانش دەریخا کە تۆ شەکرەتە یاخود چەوری و بەرزە ئەو خواردنانە ئینسان تۆزێک لێی دوورکەوێتەوە لە وەجبەکانە لە کاتی خۆیان نان بخوات بەداخەوە ئێستا وای لێهاتووە بەهۆی سەرقاڵیەوە جاری وا هەیە فریا ناکەویت شتەکان بە پەلە ئەیخۆیت لە هەمان کاتا خواردنەکان سەوزەوات و میوەی زۆر تیابێت و ئەو خواردنانەی تیابێت کە کانزا و ڤیتامینەکان ئەگەیەنن و کەمتر کاربۆهایدرەیت و چەوری تێدابێت. وەرزش کردن شتێکی زۆر باشە ئەگەر بتوانێت مرۆڤ بەرنامەیەک بۆ خۆی دابنێت لە هەفتەیەکا سێ ڕۆژ شەرت نیە هەموو ڕۆژێک سێ ڕۆژ ڕۆژی نیو سەعات بتوانێت یەکێ لە وەرزشەکان وەکو پاسکیل سواری وەکو مەلە وەکو ڕاکردنی هەروەلەی پێڵن بەو شێوازانە بتوانێت کاتێک بۆ خۆی دانێت هەم تەندروستی جەستەیی باشەبێت هەم دەرونیەنیش وای لێیەت کەوا هەستەکات کەوا ئەم لە تەمەڵی دەرچووە و لەو ستایڵەی کەوا هەر تۆ لە لایەوان چەند کورسیەک و ژوورێکا دانیشیت و ئیشەکان دەکەیت و بە سارە ئیشەکان بە ڕێوە ئەبەیت ئەم lifestyle ە بگۆرێت زۆر باشە بێت. دەست خۆش. بەڕێزان خۆتان گوێتان لە ڕێنمایەکانی دکتۆر تەها مەحوی پزیشکی ڕاوێژکاری هەناوی بوو. ئەوەی کە بۆ ئێمە زۆر گرنگ بوو لەم بەرنامەیە. ئەوە بوو کە بزانین ئایا جیاوازی هەیە لە نێوان تاقیگەکانی حکومەت و تاقیگە ئەهلیەکانە و ئایا جیاوازی هەیە لە نێوان شوێنە ئەهلیەکانە یان نا کە ئێوە خۆتان بینتان بە شێوەیەکی هەڕەمەکی ئێمە ئەو شوێنانەمان هەڵبژارد و بۆ ئێمەش هیچ گرنگ نەبوو جیاوازی هەبێ یان نا تەنها ئەوە گرنگ بوو کە بزانین ڕاستی بابەتەکە چییە و چی ئەگوزەرێ من هەر بە مەبەستیش ئەنجامی شیکارەکانم هێنا بۆ دکتۆر تەها لەبەروی کە لە هەمان کاتدا پزیشکە کە پزیشک دواجار بڕیارە ئەو ئەنجامانەی تۆ نۆرمەڵە یان نا و لە هەمان کاتیشدا سەرۆکی لقی سلێمانی سەندیکای پزیشکان سەرۆکی سەندیکای پزیشکانە لقی سلێمانی من هیوادارم کە هەموو ئەو فەحسانەی کە ئیکەن هەموو ژمارەکان نۆرمەڵ دەرچێ و ڕێنمایەکانی پزیشک و دکتۆر تەهاش لە گۆ بگرن. ئەڵقەی داهاتووی بەرنامەی لەشساغی تایبەتە بە وەرزشکردن. بەو هیوایەی کە ئەم ئەڵقەیەش خەرمانێکی تری خستبێتە سەر زانیارەکانتان، لێرەدا لەگەڵ دکتۆر تەها ماڵاوایتان لێکەم و بە خواتان ئەسپێرم شەو و شەوگارتان شاد. خواحافیز. ماندوو نەبی دکتۆر گیان. دەست خۆش. زۆر سوپاس. مەمنونم.